خوای گەورە دەفەرمێ وآتیناه من الکنوز ما إن مفاتحه لتنوء بالعصبة أولي القوة ئەم پیاوە ئەوەندە دەوڵەمەند بوو قارون خوای گەورە ئەوەندە ماڵ و سەروەت و سامانی پێبەخشی بوو تەنها کلیلی قاسەکانی کلیلی گەنجینەکانی کۆمەڵی کلیل هەیە ئێستا جاری وایە ئێمە کلیلێ دوو کلیلمان پێیە قاسەیە کلیلێکمان پێیە گەنجینەکانی ئاڵتونەکانی پارەکانی ئەوەندە زۆر بوو بەس کلیلی قاسە و گەنجینەکان و مەخزەنەکانی چەندەها پیاوی بە قووەت و بەهێز ئەمجا ئەیتوانی هەڵیگرێت واتە جەماعەتێک بە نەفەر و دوو نەفەر کلیلەکانی هەڵنەیگیرا بە پێنج نەفەریش هەڵنایگیرا بە نۆ نەفەر زیاتر کەمتر ئەمجا ئەیانتوانی بەس تەنها کلیلی خەزێنەکانی قارون هەڵگرن ئەم خەزێنەیان ئاڵتونە ئەوە ئەڵماسە ئەوە زیوە ئەوە پارەیە ئەوە چی هەمووی کلیلی هەبوو بەس کلیلەکانی وەجبەیە زەلامی بە قووەت و بەهێزی دەویست ئەمجا خوای گەورە دەفەرمێ لەتەنوء بالعصبە ئەو جەماعەتەیش ئەو کۆمەڵە پیاوەش بە قورسی کلیلەکانیان هەڵگرت واتە ئەوەندە قورس و گەورە بوو ئەوەندە زۆر بوو کەواتە خوای گەورە ماڵ ئەدا بە کەسێک خۆشی بوێ و بە کەسێکیش کە ڕقی لێی بێ قارون دوژمنی خوا بوو بەڵام خوا ماڵی پێبەخشی بۆی تۆش کاتێک کە دەوڵەمەند بووی وا نەزانی خوا خۆشتی دەوێ خوای گەورە کاتێ خۆشتی دەوێ ڕێگای خوا بگری ئێستش هەرچی دەوڵەمەنی سەر زەوی هەیە کەمی تیا موسڵمان بێ ئیلا بێدینەکانن یەکەم و دووەم و سێیەم و دەیەم بڕۆ گشتی هەمووی سێکی بێدینە هەمووی غەیری موسڵمانە پێغەمبەران سەلامی خوایان لەسەر بێ فەقیر و هەژار بوون بەڵام دوژمنەکانیان دەوڵەمەند بوون بۆیە خوای گەورە ماڵ ئەدا بە کەسێک خۆشی بوێ و کەسێکیش کە ڕقی لێ بێ بەڵام ئیمان نادا بە کەسێک ئیلا خۆشی نەوێت ئەبێ خۆشی بێ ئەم جایداتی کەسێکی خۆش نەوێ ئیمانی ناداتی خوای گەورە بۆیە هەر کەسێک لە ئێوە کە دەوڵەمەنە دڵخۆش مەبن ئەگەر ڕێگای خواتان بزر کردووە قارونیش دەوڵەمەند بوو بەڵام دوژمنی خوا بوو.